بله بهار امرو بتواوی همو زونکان چاویلان کراو نتاوا بلام قربال خکزی اتر کوتو ته باغچی اشلان و مالی بالندکان بدیاری کراوی دمد ایرک مالی بالندکان دی منکان تن پشان بمو و امشی ایبینن که حولاتیان جاری هر ام گنجه یک سد لره وساو با بالنده یک سد دس یوا سلاو لبه سلاو لتجربه برسه کی هاتی تیره الله استاتم هر یک سر هاتی تو ام بالنده گشتو و رگاد سر دسن خو هات سر دس ها خو هات سر دس روزان خلق زور حزیله تعامل لگل بالندکان بم شوازه به تایبتی مالی بن یعنی بیت لگل یعنی بم شوازه یاری کا و نه بگریوانیا و همو کس حزیله اما زانی چه جوری کی بالنده اما تل الحبیب یعنی نه زام نه وزن استگی چی بیو نه زان و نه بیس بیت نسری تل الحبیب هاتی زیاتر چی ببینی حز کر چه جوری کی تیر و تیور ببینی بس ببینین یم تیراناتن بو یرا زیاتر اول رشد ما منش برون بقرن بناو يعني مالي بالندا كان ها اما يدي بينان هرچند مالي بالندا كان مالي كي گوري با اندروس كرا و زور ترين تيرو تيور هن راو ته ايرتا او كو حولاتيان بي بين لنزيكا و وينيان لقلا بقرن و ما ماليان لقلا بكان بلا هرچند مالي بالندا كان گوري هن ده حولاتيات و ته ايرت زور ميان ريان نابتوا و تایبتی اوی که دی بینم زیاتر منالان زور دلیان با ام بالندانه ام تیرانه خوشه بو پی که هم خویان ای گرنو دا سیلی ادن و وینی دا گلا دا گرن یا خود لسر شانیان دای دنن و بم شوازه امی دی بینن جور جیوازه کانی گرزن تا چند هاولاتیان پروژه یان پی جیوازه هاولاتیان لیره و همویان هر بسروچاو یعنی اگر من بابلم هر لرخصار و باسکم انجا است ايش اندوینم بوی زانی خوان چی الان هر برخصار عندي هر که همویان پی اکن بمنالو گوره و پی اکن لگل بالند کان عدل یان خوشا هر بوی دیاره که دل یان بم پروژه نو اینو چا ویلاند خوشا بو پی ک ل یک دو سال را بردو کاته که باخچه اجوان کرایه و حولاتیان دل یان خوش بو ک ل عراق داده توانن بچونن شون یک او بالند او اجلانه ببینن که یعنی تنها له تلویزیون کان او بینی یانه بلام استا مالی بالند کان ايش کرایه وک او ان جهر به همان شی و او بالندانی اگر یک اجلو بالند ده بد له مال او او ان خو هی خو ان به بلام لري همو جو رکانی لیا و دتوانن ببینن بمشه وازه لبردس یعنی بی خان سرشان یعنی دستی لبن و یعنی لگلا بگرن و تا بتی زیاتر من آلان و هرچن همو چینو توجه کن دیره دبینم بلام یعنی اوی که حاتبه تا ایره حزی کردو و تا بتی با پروژه چاویدن امسال جواستر لهمو زونکانی تری به لیاریکان و لباسه آجلانی حزان کردو بینا ناو مالی بالندکان و لیره ام يعني شو أنا ببينن شوني شي جوان بو كامو بيني جوان بو لنا بالون ده كان عام بيه بلا كامو عند جوان بو هر بيه كان يخسر بينا شوني تو لقال داي كوباك تاع تيوانيا بلا كم لو بالون ده عجلاني كليري بينيت بقشتي لا جوان بو بلا يا مو يك ليك جوان ترى جوان ترى بلا ام سمورد بيني بلا باشا چون بو بریار تا نابین ناو مالی بالندکان والای لمالو ایدر حزمان لیو بین بو هیر او تان هیچ بالنده یک تان هیه لمالو نا والا که نه تان بی حزکی لیره بی بینی وانیا بلا باشا بخیر بین قربان تان خوش بو ای کم شنک راو تو بلا سپاس سپاس با من بهار زیاتر دی منکانی يعني أماني أم سرتريش بشان بم شو كبالن دكان تنها أماني ليرة والديارة وقرب على غكش تنها أمانية تا تواوي مالي بالن دكان أم سربو أو سر كاكرا وتوا فر لها أولاتيان يعني بيتا بيتا هاولاتيان يعني إيرو إيرا قرب على غكش توري بيو ديارة تاوكو همو جوركاني بالن دب بينن همو بالن در رنگا ورنگا كان بجوركاني ناوجي آوازكاني كزوربي أم هاولاتيان كيان إيرا حزك ان بي بينن سلام عليك سلام عليك بزانم لكيو هاتي لا هولير هاتو لا هولير هاتي هر با گشتي بو پارسگاي استماني هاتي و چون بو بريار داد لا چاپيلان بيت مالي بالند كان والله پيش چي بخيران ني كان حركت اندكم والله هاتين بو گشتو گزارو بيني مانيش لا ركلا مشتكان چاپيلان باغچه اجلان و باغچه بالندو اوشتانيت ياو
شتروشتەکەی زۆر جوانە و تێری جوانی لێ و ئاژەڵی جوانی لێ و حەزت کرد بە بینینیان؟ زۆر زۆر بخۆم لە ماڵەوەش تێر و تارم هەیە بلبلم هەیە باڵندەم هەیە عەزیشم کرد بێم کە ببینم سروشتەکەی زۆر جوانە و ئەنوا باڵندەی تیایە و باڵندەکانی فندسە و تێر عوبە و غەندورێ و کۆکتێلە و ئەنواعی تیایە باشە چوویتەتە شوێنێ بەو ڕادەیە ئەوەندە باڵندەی لێبێ؟ نەخێ نەخێر ئەوە شوێنەکە کە عەنی زۆرترین باڵندە و زۆرترین ئاژەڵ و شتی لێیە شوێنی وام لاولێر نەچمە شوێنی وا کە باڵندەی بەگشتی وا زۆر لێ بێت لەگەڵ کێ هاتی ئەوە حەستان کرد بێنە ئێرە سوێچار هاوڕێم لەگەڵ سێچار هاوڕێم هاتن با عائلە ناتین لەگەڵ هاوڕێکانم هاتن ئەویش لەو دەمەی لەگەڵ ئەوە تێرودارەکان خافراون و ئەوە خەریکی سەیرکردن بەو پێی کە خۆت تێروتیورت هەیە چی جیاوازت لێرە بینی؟ وەڵای جیاوازەکەی ئەوەیە کە لە ماڵەوە لە ناو قەفەسێکی بچووکەوە لێرەش لە ناو هەمە دارە و ئەو هەمووە یعنی شوێنەکەی فراوانترە و خۆشترە یعنی جیاوازەکەی ئەوەیە یعنی ئەو لە شوێنێکی بچووکەوە لێرەش کە وەکو ئەوە ئازاد بن یعنی شوێنەکەیان زۆر فراوانە و گەورەیە بەخێر بێت بەڵێ جارێکی تر دەچمەوە سەر ئەو دیمەنانەی کە لێرەن ئەوەی دەیبینن بەم شێوازە هاوڵاتیانن هاتوون وێنە لەگەڵ باڵندەکانە گرن دیمەنەکان زیاتر ئاریاگەر نزیکتر ببیتەوە دیمەنی هەم باڵندەکان و هەم هاوڵاتیان بەم شێوازە هاتوونەتە ئێرە وێنە لەگەڵ باڵندە جیاواز و جۆرە و جۆرەکانە ئاگرن ئەم ماڵی باڵندانە کە لە ناو پرۆژەی گەشتیاری چاویلاندا کراوەتەوە یەکێکە لە پرۆژە نوێکانی پرۆژەی گەشتیاری چاویلان و ساڵانە بە پرۆژەی نوێەوە یعنی میوانداری ئەو کەسانە دەکات کە لە تەواوی عێراق و با بڵێن گەشتیارانیش کە دێنە پارێزگای سلێمانی تاوەکو بتوانن لێرە کاتەکانیان بەسەر ببن و دڵیان خۆش بێت دڵت خۆشە باڵندانە بینی؟ بەڵێ چیت بینی جوان بوو لەلات؟ وەڵا باڵندە کۆکتێل حەزی لە کۆکتێلە؟ بەڵێ خۆت نیتە لە ماڵەوە؟ نە مامم وتی بۆ دەکڕم وتی بۆ دەکڕم ئەی لێرە بینی ئینە دەستت لێ یا ڕەسمت لەگەڵ گرت؟ نەوەستا نەوەستا؟ نە دەی باشە دە بڕۆ بزانە بڵێ بە باوکوی بۆ دوێنێ باشە؟ ئاخر باکیشم ویستی بگرە بەس نەیتوانی ئەو هەموو هەیە ئەم سەر بۆ ئەو سەری هەر دەتوانن ئاوا بیگرن و دەستی لێ بن وێنەی لەگەڵ بگرن وەڵا ئاخر نەناتوانی ئەڕۆی ئەڕۆی ئەڕۆڵا ئاوا جوانە هەموو ئەو باڵندەیە بینی پێکەوە ئاوا ئەفڕەن لەناو ئەم ماڵی خۆیانە بەڵێ بەهار وەک پێشتری جووتم هەم مناڵان و هەم چین و توێژەکان هاتوونەتە ئێرە هەمویان دڵیان خۆشە بەوەی کە ماڵی باڵندەکان لێرە بەم شێوازە کراوەتەوە و دیمەنی جیاوازی ئەم تێروتویرانە ئەبینن بەگشتی ئەمە دیمەنی ئەو ماڵەیە کە ناوی ماڵی باڵندەکانە من دەگەڕێمەوە لایەوە بەڵێ کارزان دەست خۆش بۆ تەواوی زانێرەکانت بەڵێ بەڕێزان دیارە و دیمەنانەی کە لەسەر شاشەیان